السلام علیکم و رحمة اللە و بەرەکاته. یەکێ لە مامەڵە ڕیبەویەکان ئەوەیە کە ئینسان کاتێک قەرز ئەکات ئەبینی ئەو قەرزێکە کردوێتی زیادەی دێتە سەرێ، جا چی لە لای باقێکە بینی یان لە لای کۆمپانیایەکە بیهێنی یاخو لە لای دەوڵەمەندێکە لە لای هەر کەسێکە، بێگومان هەر قەرزێک کە ئەیکەی یان ئەیدەی ئەگەر بێت و زیادەی بێتە سەرێ ئەمە حەڕامە بێ، جا بۆ خانوو کڕینت بێت یان بۆ دوکان بۆ سەیارە بۆ هەر شتێکت بێت بێگومان ئەم ڕیبایە حەڕامە. زۆر جار ئەوە ئەزانین بەڵام زۆر جار هەیە لە لایەکی ترەوە تێئەکەوین لە ئەنجامی ئەم پارە وەرگرتنە یاخود قەرزدانەکەی، ئەویش ئەوەیە کاتێک کە کەسێک پارە ئەدا بە کەسێکە ئەڵێ من زیادە لێوەر ناگرم، بەڵام لە جیاتی ئەوەی کە من ئەو پارەم پێداویت ئەبێت تۆ خانووکەی خۆت بە کرێ بدەیە من یان بدەیە کوڕەکەمە، هەتا ئەو کاتی پارەکەم ئەدەیتەوە من بڕێکی کەمت لە کرێی دوکانەکە یان سیارەکە یان خانووەکە یان هەر شتێک بێ ئەدەمێ، کەی پارەکەت گەڕاندەوە ئەو کاتە مامەڵێکی سەر لە نوێ ئەکەینەوە، ئەو کاتە بە چەندی بازاڕ بە چەندی بۆندە ئەمن حەقی ئەو سیارە یان ئەو دوکان یان ئەو خانووت ئەدەمێ. لێرەدا پارەی بە زیادەوە لێ وەرنەگرتووە بەڵام چی کردووە؟ شتێکی تری لێ وەرگرتووە بە سعرێکی کەمتر لە بازاڕ بۆ ئەوەی کە ئیستیغلالی بکاتن کە گوایە من پارەم لێ وەرنەگرتی قازانج، بەڵام لە جیاتیەوە ئەو شتەم بۆ بکە. بێگومان کە ئەڵێن لە حەدیثێکی زەعیفی پێغەمبەر زەعیفە کە لە حەدیثێکی زەعیفە کە پێغەمبەر ئەفەرمی عەلەیهی سڵاو سەلام گوایە وای فەرمووە كل قرض جر منفعة فهو ربا، هەر کاتێک قەرز قازانجێکی ڕاکێشا ئەمە ئەبێتە ڕیبا. ئەهلی عولەمایەکان ئەڵێن حەدیسەکە زەعیفە بەڵام ناوەڕۆکەکەی تەواو و ڕاستە بۆیە کاری پێکەن بزەبت واشە، چونکە نابێ قەرز کە ئەدەیت نە لایەنی مادی نە لایەنی مەعنەوی ڕابکێشێت. مادیەکە زانیمان لە بانقە یا لە هەر جێگایەک پارە بینێ زیادەی بێتە سەرێ ئەمە ڕیبایە، بەڵام نابێت بە هیچ شێوەیەکە کە قەرز ئەدەیت هیچ شەرتێکی تێبخەیت، قازانجێکی تێبخەیت بڵێ بەو شەرتەی ئەدەمێ تۆش ئەبێ ئەو شتەم بۆ بکەیت. نابێ هیچ شتێکی لە جیاتە لێ وەربگری یاخود مەعنەوی بێ، مەعنەویەکە چۆن چۆنی بێت. بۆ نمونە تۆ ئەڵێی من دەفتەرێک دۆلار تەدەمێ بەڵام بە شەرتێک کاتێک کە بۆت گەڕاندمەوە ئەبێ لە کوردستان بمدەیتەوە یاخود لە ئەوڕوپا بمدەیتەوە یاخود بە تومەن بمدەیتەوە یاخود بە دینار بمدەیتەوە، بە هەر شەرتێک لەو شەرتانە هەمان ڕێژە وەرەگریتەوە، بەڵام جێگایەکەی بۆ دیاری ئەکەی و شێوازی دانەوەکەی بۆ دیاریەکەی. ئەمە مەعنەویە، قازانجێکی مەعنەویە، ئەمەش ڕێگە پێدراو نییە بە هیچ شێوەیەکە تۆ ئەو کەسەی کە پارەی ئەدەیتێ ناچاری بکەی ئەبێ بەو شەرتەی پارەکەم بدەیتەوە، تەنها ئەوە نەبێت پابەندیەکەی بەو مەوعیدەی کە بۆت داناوە، ئەڵێ دوو مانگی تر، ئەڵێ باشە بەڵام دوو مانگی تر تخوا لێم تاخیر مەکە بمدەوە. ئەو کاتە حەزت لێ بوو ئەڵێ کابرای پارە پارەکەی وەرگرتووە ئەڵێ لێرە بدەمەوە لە کوردستان بدەمەوە لە ئەمریکا بدەمەوە، ئەگەر بە ویستی خۆی تۆش بە کەیفی خۆتانە یانی بە بێ شەرت و مەرت ئەو کاتە کێشەیەک لەسەر نییە، بەڵام کە لە کاتی دانە کرتە شەرت لەسەریە یاخود دوای دانیشە کێشەک نیە، میمەوێت تۆی خاوەن پارە ناوی بە هیچ شێوەیەکە شەرتی مادی و مەعنەوی لەسەر ئەو کەسە دابنێی کە قەرزی پێ ئەدەیت. ئەمە ئاگاداربین بەڕێزان، لەوانەیە بەو لایەدا تێنەکەوتبین بەڵام لەوانەیە لەو لایەنەوە تێکەوتبین، بۆیە ئاگاداربین ئەمەش بە هەمان شێوە هەر ڕیبایە و حەڕامە. بەشێکی تر لە بازاڕە بەڕاستی دروست بووە کە خەڵکانێکی زۆر تومەن ئەکڕن و ئەفرۆشنەوە، نەک تومەن خودی خۆی حەڕام نییە گەر تومەن بکڕی بفرۆشیەوە ئەگەر دەست بە دەست بێت تەقابوڵ بێ یەدەن بیەد بێت، بەڵام کێشەکە لەوەدایە نرخی تومەن ئەکڕن و ئەفرۆشنەوە، بۆ نمونە ئەڵێ تومەن بۆ بەیانی من ئەوەندە ملیۆنەت لێ ئەکڕم بەوەندە نرخەکەی، ئەویش ئەڵێ بەوەندە ئەفرۆشم بەیانی، معامەلەکە ئەکەن بەیانی بە چەندی بوو بازاڕەکە، یەکیان لەوانە براوە یەکیان لەوانە دۆڕاوە. مە بێگومان پێش ئەوەی ڕیبا بێت ئەم معامەلەیە ئەمە قومارە، ئەو قومارەیە کە خوای گەورە حەڕامی کردووە. کە ڕاست یەکەکیان براوەیە بەڵام یەکەکیان دۆڕاوە، براوەیی ئەساس نییە، گرنگ ئەوەیە تۆ کارێکی حەڕامت کردووە، قومارت کردووە لەسەر شتێکە، لەسەر شتێکە کە بوونی نییە و بەیانیشە. ئەمە قومارە لە هەمان کاتدا ڕیباشە. بۆ ڕیبایە؟ لەبەر ئەوەی ئەو تومەنە بوونی نییە، وجودی نییە، دەست بە دەست نییە. تۆ تومەن بکڕی ئەمڕۆ بۆ نمونە بە ملیۆنێک و 200 بەیانی دابەزیوە یان هەستاوە، تۆ هەمان تومەن فرۆشێتەوە بە قازانج یان بە زەرەر، هیچ کێشەی لەسەر نییە، بەڵام ئەم تومەنە بوونی نییە. تۆ معامەلەی پێواکەی لەو کاتەشا ڕیبایە، ڕیبای نەسیئەیە، چونکە یەکێ لە کاڵەکان تاخیر بووە یان ئامادە نییە، کەواتە ئەمە لە پێش ئەوەی ڕیبا بێ قومارە ئینجا ئەمە ڕیبایە، بۆیە ئاگاداربن خۆشەویستان ئەم معامەلەیە شەرت نییە بەس بۆ تومەن حەڕام بێ بۆ هەر دراوێک بۆ زێڕ و زیو تۆ بیکڕی بفرۆشیەوە بە بێ ئەوەی وجودی هەبێ بێگومان ئەمە حەڕامە، بەڵام ئێستا زیاتر کار بە تومەن ئەکرن ئەکەن لە بازاڕ ئەوەی ئاگادار بم ئەگینا بۆ هەموو دراوەکان ئەگەر بێت و ئامادە نەبێت بێگومان ئەمە حەڕامە، زێڕ و زیویش بە هەمان شێوە ئەچێتە بابی ڕیبای نەسیئە، جا هیوادارم لەم قومارە و لەم کارە ڕیبەویە دوور بکەونەوە. والسلام علیکم ورحمە اللە وبرکاته.